ئەم خانمە ناوی نەخشی نامیقا خاوەنی یەکەم بیرۆکەی کارگەی دروستکردنی نانی ئەورامیە لە ئاڵەبجا بەوەی سەرکەوتنی پرۆژەکەی وەک خانمی نمونەیی لەلایەن پەرلەمانی عێراقەوە خەڵاتی پێبەخشرا لێستادا جگە لە نانی ئەورامیش لە کارگەکەیدا نانی جۆ و تیری و کەلانەش دروست دەکرێت بنسبەتی ئەم خەڵاتەش ئێمە لە نووسنگی ئێرەوە بە پەیوەندیان پێوە کردین کە پەرلەمانی عێراق خەڵاتێکی ساڵانەی هەیە و بەڕێز هومام حەمودی سەرپەرشتیەکە لە مراسیمی یادی لەدایکبوونی حەزرەتی فاطمە خوای لێ ڕازی بێ بەڕێز کاک ئەحمەدی حاجی ڕەشید زۆر پشتیوانی لێکردین بۆ چوونەکەمان و دەستخۆشی لێ ئەکەین لێرەوە نەخشی نامیق لەگەڵ ئەوەی سەرپەرشتی کارگەی دروستکردنی نانی هەورامی دەکات هاوکات بەرپرسی پەیوەندیەکانی لە قیدوی ڕێکخراوی خوشکانی ئیسلامی و خاوەنی بڕوانامەی دیبلۆمە و بەهۆی دانەمەزراندنیەوە ئەو کارگەی دامەزراندووە کە هەلی کاریشی بۆ 12 ئەفراد ڕەخساندووە هاوسەری نەخشین دەڵێ پێش دروستکردنی کارگەکە ڕاوێژی پێکردووە و شانازیش بە هاوسەرەکەیەوە دەکات بیدات پرسی بە من کروتی حەزەکەم پروژەیەکی نانکردنی نانی هەورامی دابنیم لەم شارە منش وتم قورسە ئەمشتە بەلامانەوە تا ئیسان نەبوو نەکراوە وتی ئەگەر تۆ بتوانی هاوکاریم بکەیت من خۆم ئامادەیم هەیە و خەڵک شارەزای و کەس هەیە لەگەڵ ما ئیش بکات شانازی پێوەکەم لێرا ئەبینم لە هەموو بوارەکانە شارەزای هەیە مەکتەبی تاوەکرد دو ساڵ سێ ساڵ فەڕیم پڕکردووە ناوی نەهاتۆ ناچار بوو دەستی کرد بم پرۆژێ و ئەما یەکەم کارگەی دروستکردنی نانی ئەورامیە کە ئەم خانمە لە پارێزگای ئەڵەبجە دروستی کردبێت تەنها داواکاریشی ئەوەیە ئەگەر هاوکاری بکرێت دەتوانێت کارگەکەی فراوانتر بکات و نانی ئەورامی نەک تەنها بۆ شارەکانی هەرێمی کوردستان بۆ وڵاتانی دەرەوەشی ڕەوانە بکات یەکێک بتوانێت پاڵپشت بێ بۆمان و هاوکار بێ بۆمان و بتوانین بەرهەمەکانمان بنێرینە دەرەوەی هەڵەبجە بۆ سلێمانی بێ بۆ تەنانەت بۆ وڵاتە ئەوروپیەکانیش بێ زۆر ئاسایی وەرەگرین و ئەتوانین توانێت ئەوەشمانە بێت کە کۆنتترۆڵی کەین و لە کات وەختی خۆیان بەرهەمەکانمان بگێنە شوێنی دیاری کراو خەڵاتکردنی ئەم خانمە لەلایەن پەرلەمانی عێراقەوە ئەوە دەردەخات کە ئافرەتان و خانمانی ژاوشانی پیاوان دەتوانن ببنا خاوەنی پرۆژە و بیرۆکی سەرکەوتوو ئەو ئاماژێش بە دەرچوانی زانکۆ و پەیمانگاکانیش دەدات خستنەکاری بیرۆکەکانیان ڕۆژێک لە ڕۆژان وایان لێدەکات ببنا خانمی نمونەیی لە سەرکەوتنی پرۆژەکانیاندا سامان فتح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە